لەم وانەیەدا دێنە سەر باسی چۆنێتی دروستکردنی پاتێن لە ناو بەرنامەی ئەدۆبی ئیلۆستێتەر. پاتێرن بەکارهێنرێت بۆ دروستکردنی زەخرەفە و نەخش و نیگار، ئەویش بە دووبارەکردنەوەی ئۆبجێتە یاخود گرروپێک لە ئۆبجێت بە باری ئاسۆیی و ستوونیدا. بۆ ئەمە بەستە ئەو ئۆبجێتە یاخود گرروپ لە ئۆبجێتە سێلێت دەکەین کە دروستمان کردووە. باشان دێنە سەر وینۆبار وینندۆ، لێرەدا پەنەڵک بەنای پاتێن ئۆشنز چالاکەکەین. ئەبین لێردا هیچ بەشە چالاک نییە، دواتر دێنە سەر مینۆی ئەم پەنێڵە کلیکەکەی مەیک پاتێرنەکەین، یاخود بە ڕێگایەک دیشەتوانین دروستیکەین بێنە سەر ئۆبجێت. لێردا دووبارە پاتێرمان هەیە مەیکەکەین، ئەو کاتە ئۆبجێتەکەمان بۆ گۆڕێ بۆ پاتێرن و زیادە بێت بۆ پەنێڵی سوارچز. لە ڕێگەی ئەم پەنێڵۆ توانین کۆمەڵی گۆڕانکاری بەسەر دروستکردنی پاتێرنەکەدا جێبەجێ بکەین. سەرتا توانین ناوێکی لێبنین، بۆم نەبی گۆڕم بۆ کیوب پاتێرن وە تایل تایپمان هەیە. هەرێکێک لەو پارچە دووبارە بوونانەوەی ئۆبجێتەکە پێوترێت تایل و بە شێوازی پاتێرن دەرەکەون لە تایل تایپدا توانین شێوازەکەی دیاریکەین. بە گرید هەرێکێک لە تایلەکان بە باری ئاسووی و ستوونیدا لە سنتەری یەکتی دەرەکەون و شێوازی ترمان هەیە بریک بای ڕۆ، ئەویش تایلەکان بە باری ئاسووی لە ڕیزی یەکتریاخ و لە ڕێکی یەکترین، بەڵام بە باری ستوونیدا لە ڕێکی یەکترین. بەڵکو سنتەری تایلێک ئەکەوێتە قەراخی تایلێکی سەرو خۆی یاخود خوار و خۆی. شێوازی تر بریک بای کۆڵۆم، سەرجەم تایلەکان بە باری ستوونی لە کۆڵۆمێکدا لە ڕیزی یەکترن، بەڵام بە باری ئاسوویدا لە ڕێکی یەکتر نین. شێوازی تر هێکس بای کۆڵۆم، سەرجەم تایلەکان بە باری ستوونی لە شەشدادا یاخود شکڵێکی شەشلادا ریزەبێن. شێوازی تر یەکس بای کۆڵۆم بە پێچەوانەی شێوازی پێشترەوە، سەرجەم تایلەکان بە باری ئاسوییدا لە شکڵێکی شەشلادا ریزەبن. و بریک ئۆفسێتمان هەیە لە هەر یەکێک لە هێکس بای ڕۆ و هێکس بای کۆڵۆمدا بەکار ناهێنرێت، تەنها لە بریک بای کۆڵۆم و بریک بای ڕۆدا کارەکە. ئەگەرکردی لەسەر بریک بای ڕۆکەین، ئەو کاتە بریک ئۆفسێت چالاکە بێت و بە چەند شێوازێک کە توانین بەکاری پێێنین. لە ئێستادا یەک بە دوو دەرەکەی، واتە کاتێک یەکەم ڕیز لە تایل دەرەکەوێت لە دوو ڕیز دوای خۆی دادێتەوە سنتەری، ئەگەر بیگۆڕن بۆ شێوازێکتر یەک بە سێ، ئەو کاتە ئەم تایڵە لە سێ ڕیز دوای خۆی دادێتەوە سنتەر. شێوازی تر یەک بە چوار ئەبین لە چوار ڕیز دوای خۆیدا ئەم تایڵە دێتەوە سنتەری یەکەم ڕیز لە تایل. و شێوازی ترمان هەیە بۆ منە یەک بە سێ لەگەڵ دوو بە سێ. بزانین شێوازی دەرکەوتنی کامیکان چۆنە، یەک بە سێ کە لە سێ ڕیز دوای خۆی دادێتەوە سنتەر بەم ئاڕاستی دەرەکەوێ، بەڵام ئەگەر بیگۆڕین بە دوو بە سێ ئەبین ئاڕاستە یەکەم ڕیزدەتایە لەگەڵ ڕیزەکانی تر پێچەوانە دەرەکەون. و گەربی گۆڕین بۆ شێوازی بریک بای کۆڵۆم بە هەمان یاسا کارەکە، بەڵام ڕیزبوونەکە و گۆڕانکاریەکان بە پێی ستون دەرەکەون. بۆ نمونە گەربی گۆڕین بۆ یەک بە چوار ئەبینین ئەم ستونە لە تایل لە دوای چوار ستون دێتەوە سنتەری یەکەم ستونی تایل. و لێرە داوید سوهایتمان هەیە بەکارە هێنرێ بۆ دەستکاریکردنی پانی و بەرزی گروپی تایل کە بە شێوازی پاتێرن دەرەکەوێت. لێردا ئەگەر ویدز بە سەهمی سەروی سەرکی بۆرد زیادکەین، ئەبینی بۆشایی ستونی نێوان تایڵەکان زیادە بێ. و هایتەکەشی بە هەمان شێوە بە سەهمی سەروی سەرکی بۆرد زیادەکەین، ئەبین بۆشایی ئاسۆیی نێوان تایڵەکان زیادە بێت. وتوانین هەرێکێک لە پانی و بەرزی لینکەین بیەکوبۆیی هاوڕێژەیانە بۆشایی ئاسۆیی ستونی نێوان تایڵەکان زیاد و کەم بێ. سەمی خواروی سەرکی بۆرد بۆشایەکە کەمەکەمەوە، ئەبینی بەم ئەندازەیە بۆشایی ستونی نێوان دوو تایڵ نامێنێت. و لینکەکە لابێن، ئەتوانین بەباری بەرزیدا بە تەنها بۆشایی نێوان دوو تایڵ بە ئاسۆیی کەمکەین و نێهێڵین. کەمیەکەینەوە ئەبینین لە 80 میلیمەتردا بۆشاییەکە بە تەواوەتی نامێنێت. و ئەندازەکەشی دووبارە توانین گەورە بکەینەوە بەیەکەوە بەم شێوازە. و لێرەدا کە ئەم بەشە چالاک بێت، پاتێن تایڵ تۆڵ ئەبینین ئیتاارێکی ترانسفۆرم یاخود گۆڕانکاریکردن لە تایلێک یاخود تایڵە بنچینەکەدا دەرەکەوێت و توانین کلیسە قەراخکەین و دەستکاریکەین. ن بەم شێوازە داینی ئەبینین بەم تایڵانەی قەراخ یاخود پاتێرنەکە لە دەوری دوورەکەونەوە بەم شێوازە دەستکاریەکەین. بەڵام ئەبینین ئەندازی ئەم تایڵە لەگەڵ کارە هوەرریەکە کە پێوتی ئارد
لەگەڵ یەکتر ناگونجێن و شێوازەکەی تێکەچێ لەو حاڵەتە داگری لەسەر سایز تایل تو ئارتەکەین ئەندازەی تەیاڵەکە بەقەدەر ئەندازەی کارە هوەرەکە لێکات بڵام کاتێک سایز تایل تو ئارت چالاکە بێت ئەم ویسوهایتە ناچالاکە بێت و لە جیاتی ئچ سپیسی نەگەڵ وی سپیسین چالاکە بواتە بۆشایی ئاسووی لەگەڵ بۆشایی ستونی ئەبینی هەردووکیان 0 میلیمەتر واتە هیچ بۆشاییەک لە نێوانیاندا بوونی نییە بۆشایی ستونی و بۆشایی ئاسوویش بوونی نییە ڕاستە ئەم بۆشایی ئێرا دەرەکەوێت ئەم بۆشایی بەهۆی ناڕێکی بەشی سەر و خوارەوەی هەر تەیڵێکە ئەبی چونکە قەراخیان ڕێکن لە تەنی ژەکتۆ دەرەکەون ئەگەر تایڵ تایبەکە بگۆڕن بۆ گریت ئەبینین بەباری ئاسوویشدا هیچ بۆشایەک لە نێوان تایلدا بوونی نیە ئەوەی هەیە بەهۆی ئەم لاری هێڵە و بۆشاییەک دروست بووە میگۆڕن بۆ بریک بای ڕۆ پاشان لێرەدا دەستکاری بۆشایی ئاسوویی ستونیکەین بۆشایی ئاسوویی ئەتوان بیگۆڕین بۆ 6 میلیمەتر واتە لێرەدا لە ویسوهایتە ناتوان بیگۆڕین بۆ بۆشاییکی دیاریکراو تەنها پانوی بەرزی هەموو تایڵ یاخود پاتێرنەکەمان بۆ دیاریکات لێرەدا ڤی سپەیسی نیش زیادەکەین بۆ 6 میلیمەتر واتە بۆشایی ئاسوویی ستونی یەکسانن و لێردا ئەڤەر لاپمان هەیە واتە ئەو بەشانەی تەیڵەکان کاکەونە سەر یەکتر لەم دوو بەشەدا ناکەونە سەر یەکتر سایز تایڵ تو ئارت ناچالاکە کەم ئەگەر ویدرس کەم کەمەوە ئەبینی تەیڵەکان ئەکەونە سەر یەکتر بەڵام بەباری بەرزیدا نەکەونە سەر یەکتر وەڵام کێشەیەکمان هێما دامرینکراون بەیەک و ناتوانین بەجیا دەستکاریان کەین بەباری بەرزیدا نەکەونە سەر یەکتر لێرەدا کاتێک بەباری ئاسوویدا دوو تەیاڵەکەونە سەر یەکتر دیارییەکەین ئایا لای چەب کەوێتە پێشەوە یاخوو لای ڕاست لای ڕاستی کەکەین ئەبین لای ڕاستی تەیاڵەکان نەکەونە پێشەوە بە پێچوانە شولای چەب وەگەر بە پێچوانە و بکەونە سەر یەکتر تەیاڵەکان یاخوپانیەکەی زیادەکەم بەرزیەکەی کەمەکەم و بووی بەباری بەرزیدا کەونە سەر یەکتر هێشتا پانیەکەی زیاترەکەم بەرزیەکەی هێنمە سەر یەکتر ئەو کاتە لێردا کاتێک کەونە سەر یەکتر دیاریەکەین بەشی سەر و لە پێشەوە بێت یاخوو بەشی خوارەوە ئەمەش بۆ زەخرەفەکە هەر یەکە و شێوازێکی دیاریکراوی لێ دەرەچێت لێرەدا دووبارە سایز تایڵ تو ئارت چالاکەکەین بۆی ڕاستەوخۆ ئارتەکە بێنێتەوە سایزی تەیڵەکە و لە ڕێگەی ئێر سپەیس و ڤی سپەیس دووبار دەستکاریەکەین بەڵام ئەم جارە لینک چالاکەکەین تاوەکو هەردووکی هاوڕێشەیانە دەستکاری بکرێت بۆنە بەم شێوازەی لیەکەین و لێرەدا کۆپیمان هەیە ئەمە تەیڵە بنەڕەتیەکەی چەند نوسخەی لەبەر ئابگیرێتەوە پێنج نوسخەواتە بە پێنج نوسخەی ئاسۆیی و پێنج نوسخەی ستونیشدا بۆ مادەرخە ئێمە توان لێرەدا کۆپیەکان دەستکاری کەین پێنج بە پێنج بیگۆڕن بۆ ئەندازێتی بۆمە یەک بەیەک تەنها خۆی دەرەکەوێت بیگۆڕین بۆ سێ بە سێ ئەو کاتە سێ تەیاڵی ئاسۆیی و ستونی دەرەکەوێت یاخوو بیگۆڕین نۆ بە نۆ تەیڵ بەباری ئاسۆیی و ستونیدا دەرەکەوێت و دیم کۆپیمان هێواتە ئەو نوسخانەی تەیڵەکە کە دروستە بنەوە بە چی ئۆپاسیتێک پیشانمان بە ئۆپاسیتی لە سە هەفتا بەم شێوازێ لە سایە دەست زۆر بە کاڵی پیشانمانەدات و زیاتر لامان ڕوو نەبێت کامە تەیڵە بجینەیەەکەیە بۆ شێوازی تر ئەگەر تۆختریکەینەوە مە زۆر کاڵە بیگۆڕین بۆ لە سا شەڵ باشترە بێت و توانرێت لە ڕێگەی توولەکانی توولبارۆ دەستکاری ئەم ئۆبجێتە بکرێت کە گۆڕیمانە بۆ پاتێرن بۆمە لە ڕێگەی سێلەکشن و پارچێکی لێبجوڵێن ئەم پارچەی ئەهێن مێرە ئابین دەستکاری هەموو پاتێرنەکەمان بۆکە کۆنتترۆل زێت ئەیگەڕن بۆ دووا یاخود دەتوانم هەمی سێلت کەم و شوێنەکەی بجوڵێنم ئەمی کاتێک شوێنەکەی جوڵێنین ئەم تەیڵەش کە بە شێوازی ئیتاڕە لەگەڵی داجوڵێ ئەگەر مو تەیڵ وز ئارت ناچالاکەین کاتێک ئەیجوڵێن ئەبین لەگەڵیدا ناجوڵێت و شێوازی پاتێرنەکە تێکەچێت کۆنتترۆل زێت وا باشە ئەم بەشە چالاک بێت بۆی کاتێک ئەم ئارتە ئەجوڵێنین تەیڵەکەش لەگەڵیدا بجوڵێت و لێرەدا شەو تەیڵ ئێچمان هەیە کە بریتیە لەو ئیتاڕی تەیڵەی بە دەوری ئارتەکەدا دەرەکەی ئەگەر ناچالاکی کەین ئەبینی بوونی نامێنێ یاخود دەتوانین ڕەنگەکەی بگۆڕین بێنە سە مینوی ئەم پەنێڵە لێرەدا شەو ئێچ کەلەر بیگۆڕین بۆ ڕەنگێکی تر بۆ منە بیگۆڕین بۆ ڕەنگێکی ماچێنتا پاشان ئۆکەی ئەبین ڕەنگەکەیمان بۆ گۆڕ بۆم سوورە ئەرخەوانەیە یاخود لێرەدا شەو سواج باوندز چالاکەین ئەویش یەکەی پاتێرنەکە کە دووبارە بێت و پیشانمان بە
واتە ئەم بەشەی ناوەی ئەم ئیتارە هێڵە بچڕبچڕە بریتیە لە یەکەی پاتێرنەکە و پاشان یەکەکە بە دەوری خۆیدا بە ئاسۆی ستونی دووبارە بێت و تاوکو پاتێرنەکە دروست بێت. دوای ئەوەی پاتێرنەکەمان دروست کرد لێر داکریک لەسەر دانەکەین و کردارەکە جێبەجێ بێت. ئەگەرمانەوێت ئەم پاتێرنەی دروستمان کردووە لەسەر ئۆبجێتێک بەکاری بێن بۆمە ئەم ئۆبجێتە چوارگۆشەی ئەو کاتە لە سواشدا کەی لەسەر ئەم پاتێر ناکەین و ئەدرێتێ، بەڵام ئەبین ما دامستۆک چالاکە نادرێ بە فیل فیلستۆک پێچوانەکەین و کردارەکە جێبەجێ بێت. وەگەرمان و دووبارە دەستکاری ئەم پاتێر نەکەین دەبڵ کریک لەسەر ئەو پاتێر ناکەین کە لە سواشدا زیاد بووە، ئەو کاتە دووبارە هەمان ئۆشنەکانی پێشترمان بۆ کرێتەوە. بۆنە ئەمانەوێت دەستکاری ئێر سپیسی لەگەڵ هی سپیسیم بکەین. دوای کردارەکە جێبەجێ بوو دڵ نەکەین یاخود دەتوانین نوسخەکەی پێشتر بمێنێتەوە ئەو پاتێرنەی کە دەستکاریمان کرد بێتە نوسخەی کتر. ئێمە نوسخەی نوی لێ ناگرین و لێرە داڵتان نەکەین و کردارەکەمان بۆ جێبەجێ بێ. وەگەر پاتێرنەکەمان دروست کرد دەتوانین بینە سەر سکیل تۆڵ دەبڵ کلیکین دەستکاری پاتێرنەکە بکەین. ئەویش لێرەدا ترانسپۆرم پاتێرن چالاک بێت. دواتر دەستکاری ئەندازەکەیکی مەشێوازی یونیفۆرم، بەڵام ئەبین ئۆبجێکتەکەش لەگەڵی دابچوو کە بێتەوە ترانسفۆرم ئۆبجێک ناچالاکین بووی تەنها دەستکاری ئەندازەی پاتێرنەکە بکرێ. بەستەمی خواروی سەرکی بۆرد دەستکاری ئەندازەکە یەکەم بەم شێوازە پاشان ئۆکەی. یاخود جاریوەیە کاتی دەستکاری ئەندازەی ئەم ئۆبجێتاکەین ئەبین دەستکاری پاتێرنەکە شەکرێت و شکلەکەی ئەشێوێ لەو حاڵەتەدا کۆنتترۆلزیە دەکەین ئەچینەوە سەر ویندۆ لێرەدا پەنێڵی ترانسفۆرم ئەکەینەوە. پاشان ئەم بەشی خوارۆمان هەیە یا خۆت گری لەسەر مینووی پەنێڵەکە کەین پێویستە ترانسفۆرم ئۆبجێت ئۆنلی چالاک بێ بۆی دەستکاری ترانسفۆرم پاتێرنمان بۆ نەکات. لێرەدا ترانسفۆرم بۆز هەردووکی چالاکەواتە دەستکاری هەردووکیمان بۆ کات. ئێمە مەبەستمانە تەنها دەستکاری ئۆبجێتەکە بکرێکلیکی لەسەرەکەین. ئەمجاران ئەگەر دەستکاری ئەندازی ئۆبجێتەکە بکەین ئەبینین پاتێرنەکەکو خۆی مێنێت و هیچ گۆڕانکاریکی بەسەر دانایەت.